کاتێکا شانۆ گرنگە بۆ کۆمەڵگا و گرنگتر لەوە ئەو بابەتەی کە هەڵیەبژێری بابەتێکی دووبارە نەبێ بابەتێک بێ کە کە بینەر هات بە پەرۆشەوە کاتی خۆی یا بە تۆ بێت کارێکی نوێ ببینێ بێت شانۆیەک ببینێ بە هەموو بە هەموو مانا جوانەکانی شانۆوە لەبەرەوە بەڕای من زیندووبوونەوەی شانۆ لە دەقەوە دەست پێکات لە نواندنەوە دەست پێکا بۆ هەموو کارەکانی تر و تاگاتەوەی کە بینەر بێنێتەوە بۆ ناو هۆڵی نمایش. بە خۆشحاڵیەوە فێرخوازانی پەیمانگای هونەرە جوانەکان و کۆلیژی هونەرە جوانەکان لە ئێستایا فێرخوازێکی زۆر باش پەروەردە ئەبن، بەڵام گرنگ ئەوەیە لە دوای پەیمانگا چیەکەن. ئەمە هەمیشە مامۆستای ئەزیزمان مامۆستا بەدیع دارتاش هەموو جارێ شتێکی بە ئێمە وتەی کە کە دەرچوون لە پەیمانگا من ئەمەوێ بتان بینمەوە لەسەر شانۆ یعنی ئەو فێرخوازانە ڕاستە فێرخوازێکی زۆر تەخەڕوجەکە بەڵام گرنگ ئەوەیە بە بە کوالێتیەکی باش ئێمە بیان بینینەوە لەسەر شانۆ نواندن بکەن ئەوە گرنگە و گرنگتریش لەوەیە بزانن ئەچنە چ کارێکی هونەریەوە تەنها ژمارەی کار گرنگ نییە بەقەدەرەوەی کە بزانن لە چ کارێکان و چۆن نواندنەکەن لەگەڵ چ دەرهێنەرێکا ئیشەکەن. شانۆ نەبێت ئێمە ناتوانین هەموو کێشەکانی کۆمەڵگا بێنین عەرزی کەین نمایشی کەین بۆ خەڵک هونەرمەند دەستپێشکەرە لەو لەو بابەتەیە کە ئەبێ کێشەکانی کۆمەڵگا بێنێت بیخاتە سەر ئاو بخاتە سەر بیگەێنێت مایشی کات خەڵک بزانێت کێشەکە چێ کێشەی ژن کێشەیەکە بەردەوام هەیە یعنی تۆ هەموو ڕۆژێک بەرکەوتت ئەبێ لەگەڵەوەیە لە دەوام بێ لە دەرەوە بێ لە بازار بێ لە سەرجادە بێ لە هەر شوێنەکە بێت تۆ بە بەردەوام ئێمە بەرکەوتەمان هەیە لەگەڵ ئەم کۆمەلگای و کێشەکانی کۆمەلگای و ئێمەین کە ئازارەکان نەزانین بە قوڵی مناڵم هەموو جارێکەوێ بکرێت نەک ئەو دوو هەفتەیە یان هەفتەیەکە لە ساڵێکەدانێ پرسی ژن ئەبێ 24 سەعاتە لە هەموو میدیاکانە لە هەموو کۆڕ و مەجلیسەکانە لە ناو هونەرمەندەکانە ناو نووسەرەکانە هەمیشە باس بکرێت. بێگومان هەموو کات کۆمەڵگا پێویستی بە شانۆ هەیە بە تایبەت ئێمەی کورد لەبەرەوەی پەیامەکانمان لە ڕێی هونەرەکەمانەوە توانین بگەیەنین ڕەنگە لە ڕێی دراماکانەوە بتوانین بە گشتی بەڵام بە شێوەیەکی تایبەت زۆر گرنگە کە شانۆ زۆر بکرێ و شانۆ زۆر پێویستە لە کۆمەڵگای ئێمە بۆ گەیاندنی پەیامەکانمان. بێگومان زۆر پێویستە چونکە ئێمەی ژنان کێشەمان زیاترە بێگومان لە پیاوان کێشانی کە ژن هەیەی لەوانەیە زۆر زۆر زیاتر بێ و ئێمە وەکو ژن زۆر پێویستە کێشەکانمان بخەینە ڕوو و هەوڵیش بین بۆ وشارکردنەوەی ژنەکانی تر کە لە ماڵەوە دانەنیشن. من گۆرانیم کردووە بۆ ژنان بە هەردوو زاراوەی سۆرانی و بادینانی و گۆرانی تریشم کردووە بە زاراوەی سۆرانی بۆوەی دەنگی من پەیامی من بگاتە ژنان و جیا لەوەش من کارم کردووە بۆ ژنان وەکو ژن زۆر لە بواری هونەرا کارم کردووە و جیاش لە بوارەکانی ژنان و نابینایانە زۆر هەوڵم ماوە بە تایبەت بۆ ژنی نابینا خاوەن پێداویستی تایبەت.